سلاو بینەرێ زاری کرمانجی، وەکو مە پێشتریش ئامادە پێدا کو ئەڤرۆ بژین شەپۆلەکا بەفر بارانێ کو ماوەی چەند ڕۆژە سنوورێ ئیدارە سۆران تا شوێ گشتی و سنوورێ قەزا مێرگەسۆرێ گرتیەوە کو ئەڤەشە بووە هۆی خراببوونا چەندین ڕێگاوبانە، هەروەها چەندین پردا و ڕێگاوبانە زەرر و زیانەکە گرتن. بۆ زانیاری زیاتر، بۆ ئەوەی بزانین کو ئەو زەرر و زیانە کو ڕێگاوبانە و کەتە دێ بەڕێوەبەرێ ڕێگاوبانە سنووری ئیدارە سۆران وەرگرین. کاک خسرەت، ئەگەر فەرموو بوومە. کاک خسرەت، ببورە، سپاس بۆ بێ دەرفەتێژی. کاک خسرەت، ئەگەر بوومە باز بکەیت داخوا ئەو ڕێگاوبانەی کل سنووری ئیدارە سۆران زەرر و زیان کەتە بەهۆی شەپۆلا بارانبارینێ و بەفرێ، داخوا چ زەرر و زیان ئەگەر بوومە باز بکەیت؟ زۆر سپاستانەکەم. بەهۆی ئەم شەپۆلەی بەفر و بارانە کە ئەو چەند ڕۆژێکە ناوچەکە گرتیتەوە، بە تایبەتی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران، شەوی ڕابردوو بەهۆی ڕێژەیەکی یەکجار زۆری بارانبارین بەشێکی ڕێگاوبان تووشی زەرەر و زیان هاتن و بەشێکی ڕێگای گوندەکان داخرەوە، ڕێگای سەرەکیەکان کێشیان بوو دروست بوو. ئەمە لە ڕێی تیمەکانمانەوە، هەرچەند شەوی ڕابردووش هەتا درەنگانێکی شەو خەریکی ڕاماڵینی قوڕۆڵیتە و پارچە شاخی داڕماو بوون بۆ سەر ڕێگاکان، بەڵام ڕێژەی بارانبارینەکە یەکجار زۆر بوو. ئێستاش تیمەکانی ئێمە سەرقاڵن بە لە بەیانی زووە ئەوەی پێمان کرا توانیمان ڕێ سەرەکیەکان، بە تایبەتی ڕێگا هامڵتۆن، ئەوەی ئەو بەشەی لە ناو گەلی عەلیبە کە تووشی کێشە بۆ ڕێگای سۆران چۆمان، ئەوانە بە تەواوی لە قوڕۆلی تەوبەردوی داڕما و پاک بکەینەوە، هاتوچوو لە ڕێگای هامڵتۆن کە ڕێگای گرنگە ئاسایی ببێتەوە. و حالیان تیمەکانی ئێمە، جگە لە تیمەکانی بەڕێوەبەراتی ئێمە لە سنووری هەر شەش قەزا، لەو شوێنانە کە پێویستە ئامێری زەروریمان بەکرێ گرتوون. ئێستا تیمەکان سەرقاڵن لە 10 بۆ 12 شوێن، تیمەکان بەردەوامن لە ڕێکخستنەوەی ڕێگاکان. ڕێگا سەرەکیەکان هەمویان ئێستا هاتوو چۆ تێدا ئاسایی بوویتەوە. ئەوەی مایە ڕێی چەند گوندێک کە ئەویش بەردەوام دەبین لە کارکردن. ئیشەڵا بۆ بەیانی و بۆ ڕۆژەکانی داهاتوو هەوڵ دەدەین هەموو ڕێیەکان ئاسایی بکەینەوە. ئەندازیار، ڕێگاوبان هەن زۆرن کو زەرەر و زیان بکەێت، کو هەنگش بژین ئەو مەکاینی تنگوە یان بژین ئەو ئامری تنگوە هەی کو نەشین هەم ڕێگاوبانە بکەنەوە، هەنگۆ مەکاین کرێ گر بن. بەڵێ، زەرەر و زیانەکان بە پانتایی ئەو سنووری ئیدارەی سەربەخۆی سۆران دابەش بووینە، لە هەموو شوێنێک هەن، بە تایبەتی لە قەزای مێرگەسوور زەرەر و زیانەکان زۆرن. لە ڕێی چەند گوندێک ئێستاش داخرایە، تایبەتی ئەو بارستە زۆرەی کە لە ڕێگای بێدیال داڕمەوە بۆ سەر ڕێگاکە. هەرچەند تیمێک لە دنیا خەریکی فڕێدان، بەڵام بارستەکە ئەوەندە زۆرە چەند ڕۆژێکی دەوێت هەتا بتوانین بە تەواوی ئەو ڕێیە پاک بکەینەوە. لە سمیلان کێشەمان هەبووە، لە سیدەکان کێشەمان هەبووە، لە ڕەواندز ڕێگای بێخاڵ داڕمانی شاخە بووە، ڕێگای بەشێکی گوندەکان کێشەی تێکەوتووە. تیمەکانی ئێمە خۆشبەختانە ئەوەی توانیتیان لە یەکەم هەنگاو ڕێ سەرەکیەکان بە تەواوی پاک کراینەوە لە داڕمان و لە قوڕۆڵیتە و کاتە سەر ڕێگا، لە ئاو، ئەو ئەوانەی کە ساڕێژ بووینە بۆ سەر ڕێگاکان. بەردەوامیش دەبین لە ڕێی ڕێکانی لاوەکی و ڕێگوندەکانیش تا بە تەواوی هەموو ڕێکان ئاسایی دەکەینەوە. هیچ ئامار دەفنگو هەیە دەخۆ ڕێ چەند جیها بژین، تایبەتی ئەگەر ڕێ و بانێت گوندا وەرگرین کو تازە توێل سنووری قەزا مێرگەسۆری، ئەزم ئەو زەرەر و زیان بکەتە سنووری ئیدارە سۆران ڕەنگە زیاتر بەر قەزا مێرگەسۆری کە بن. چەند ڕێگاوبان بژین، چەند گوندە هەیە کو گوند تازە تا تازە ڕێ و بان نەبن کو ئەو ڕێ هاتنە قەپات کردن؟ چەند گوندێکن. ئێستا بەرە بەرە ئامارە کو دەکەینەوە. بەهۆی سەرقاڵی ئێمە ناوبەناو تەلەفۆنمان بوو دێن لە هەر ئەو گوندانەی کە ڕێ قەپاتن. بەشێکی ڕێگای خەلانە، گوندی خەلان، ڕێگای گوندی بێدیالە، چەند گوندێکی دیکەنە و ئێستا خەریکی کۆکردنەوەی ئامارین زەرەر و زیانەکانی، بۆی خەملاندنێکی بۆ بکەین. بۆ ئێمەش لە بۆ سەری خۆمان، چ وەک وەزارەتی ئاوەدانکردنەوە نیشتەجێکردن، چ وەکو ئیدارەی سەربەخۆی سۆران، لە ڕێی لژنەیەکەوە ئەم زەرەر و زیانانە پێیان بگەینین. کوام بینین تازەژی شەپۆلا بەفر و بارانی هەریا بەردەوامە، هەنگۆ چ کردیە بۆ ئەوەی ئەو زەرەر و زیانە زیاتر نەبن؟ وەڵاهی ئەوەی کە ڕوودەدات شتێکی سروشتیە، یعنی لە دەسەڵاتی ئێمەدا نییە بتوانین لە زۆرجار ڕێگر بین. چونکە ئێستا گەر بچن ببینین ئەو داڕمانەی کە لە بێدیال ڕوویدای، داڕمانێکی یەکجار زۆرە، لە دەسەڵاتی ئێمەدا شتەکان ڕووداوی سروشتین. ئەوەی لە دەستی ئێمە دێت، تیمەکانی ئێمە لە ئەرکی خۆیان بەردەوامن و کەمتەرخەمیان نەکردیەوە. بە سوپاسەوە دەستخۆشیان لێ دەکەم، شەونەخۆنی زۆریان کردووە. جگە لەوەی کە لەسەر ڕێگا سەرەکیەکان و ڕێگا لاوەکیەکان و ڕێگای گوندەکان خەریکی فڕێدانی ئەو داڕماوەن کە ڕوویدایە، تیمەکانی بەفرڕاماڵینیش لە. تایبەتی لە سێلکێ و لە حاجی ئومەران لەوە کە ڕێژەیەکی زۆر بەفر باری بوو شەوی ڕابردوو، ئەوانیش خەریکی ڕاماڵینی بەفر بوون، خۆشبەختانە لەوێش هاتوچۆ ئاسایی بوویتەوە. دیرتە باسی بەفر ڕاماڵینی کرد، ئەڤ بێژین کل سنووری ئیدارە سۆران تایبەتی بێژین مەرزی نێودەوڵەتی حاج عومەرە هەیە، مەرزی لێرە نێودەوڵەتی زێتێ هەیە، چەند گوندی دیکەی سنووری هەیە، هەل سیدەکە، حاج عومەرە، مێرگە سۆرە، هەمە ڕێوبان بە بەفری هاتینە بەکردن یا نهاتنە بەکردن، تیمێتن کو تازە خەریکن بۆ کردنەوە ڕێگەوانە چاوە؟ تیمەکانی مە لە بەیانی زووە دەستیان کردووە بە ڕاماڵینی بەفر، وەکو جەنابت ئاماژە پێدا لە ڕێگای هەرە گرنگی سنووری ئێمە کە ڕێگای هامڵتونە لە بینی چومان بۆ حاجی عومەران، ڕێگا هاتوچۆ ئاسایی بوویتەوە، لە دەروازەی زێت هاتوچۆ ئاساییە، لە ڕێگای شێروان مازن لێ ڕێسێلکێ بەفرەکە ڕامادرا و هاتوچۆ لێوش ئاسایی بوویتەوە. چەند ڕێژەی ئەو ڕێژە گەلێک زۆر بوو، بە پێی مەزەندەی تیمەکانی مە هەتا 70 سانتیم بۆ ئەوی لە ڕێگای شێروان مازن لێ ڕێسێلکێ باری بوو. خۆشبەختانە بەفرەکە ڕاماڵراوە و هاتوچۆ لەو شوێنانە ئاسایی بوویتەوە. زۆر سپاس، زۆر سپاس ئەندازیار بۆ زۆر سپاس. بەلێ بینەری زاری کرمانجی ئەو هەنگۆیتی ئەندازیار خسرە سادق بوو بەرپرسی ڕێگاوبانی سنووری ئیدارە سۆران کو باس هەندێک کرد کو چەندین ڕێگاوبان بژین سنووری ئیدارە سۆران ڕێگا هاملتۆن لە ڕێگا گەلی عەلی بەگە سنووری قەزا مێرگە سۆری کو تازە بخۆ ئەڤرۆ تەشریفی ناو بۆیرە کو زۆر ڕێگاوبانە زەرەرەکە زیان بکرد، تایبەتی ڕێگا گوندێ بیدیار کو تا کومە پێشتریش ئامادە ئاماژە پێدا کو تاکە گوندێ کریستیان نشینە لە سنووری ئیدارە سۆران کو تازە ڕێگاوی هاتە قەباتکردن، بەس ئامرێتوانێ لەسەر ڕێگەی و چەندین ڕێگەی دیکە شۆلکەن بۆ ئەوەی هەمە ڕێگاوبان بێنە بەکردن. بەلێ.